من ئەڕۆمو تکایە پێی بڵێنی تر بە دیدارم ناگاتەوە من ئەڕۆمو کە ڕۆیشتم وەک چەم ئەڕۆ چەمیش ئاوڕ ناداتەوە بێزارم بێزار لێرە لە دار لە بەرد بێزارم لە شارەکەی لە خۆی لە ئاوێنە و تەوقە و شانە و قژی نیگرۆی لە دەست و پەنجەی دەستەمۆی لە دەست و پەنجەی دەستەمۆی لە گەڕەکی کانی ئێسکانی شاری سلێمانی لەدایک بووە خوێنەرێکی چارچوڕهێنەری کتێبوو شاعیر و نووسەر بووە لە بۆنە نەتەوەیەکاندا شعری ڕۆمانسی دەخوێندەوە نەخەباتی شاخ نەخەباتی شار نەخەباتی بنەماڵەکەی بۆ کۆکردنەوەی سەروەت و سامان بەکار نەهێنا لەگەڵ خێزانە هەژارەکان ژیاو بەرگری لەوان کرد ئەو بەڕاستی باوکی هەژاران بوو گوڵەسوورەکەی حامیە ئەبوبەکر عەلی لە 19/6/1968 لە سلێمانی لەدایک بووە خانەوادەکەی کاریان لەگەڵ ڕێکخستنەکانی یەکێتی کردووە باوک و براو کەسوکارەکەی چەندین جار زیندانی کراون لە ئەمنەسوورەکە و زیندانەکانی بەعس دوو برای بەهۆی کارکردنیان لەگەڵ پێشمەرگە ساڵی 1989 لەلایەن بەعسەوە گوللەباران کراون ساڵی 1987 بەهۆی هاوکاریکردنی پێشمەرگە زیندانی دەکرێت هەروەها لەسەر ئەوەی ئامادە نابێت شەعر بۆ قادسیەی سەدام بنووسێت ماوەیەک لە ئەمنی گشتی بەغدا زیندانی دەکرێ و تەعسیب دەدرێت دواتر بەهۆی نەفسبەرزی و ڕەتکردنەوەی زوڵمی حزبە کوردیەکان ئامادە نابێت لەگەڵ هیچ حزبێک کار بکات و هەروەها خەباتی خێزانەکەی و خوێنی براکانی بە هەندێ بەرپرسیارەتی حزبی و دەستگرتن بەسەر زەوی و مولکی گشتی ناگۆڕێتەوە بەکر عەلی لە یادی ڕاپەڕینەکەی 1991 دا شعری ڕۆمانسی دەخوێنێتەوە بەواتای ڕەتکردنەوەی بەکارهێنانی خەباتی سیاسی و حزبی بۆ ژیان و دەڵێت من هەمیشە لە سەنگەردام چاوەڕێژ نیم هیچ کام لە پارتەکان سێبەر بهێنێتە ئەو هەڵقەرچانە بێدەنگ و نەهێنیی ناوەوەم یان بەواتایەکی تر من ویستم لەو مهرەجانەدا ئەوە بسەلمێنم کە هەرگیز خۆم بە کەڵەبابی مایکرۆفۆن نەزانیوە و ناشزانم من هەندێک ئەرکی نیشتیمانی هەن نایاندەم بە قەڵەمەکەم و سواڵی چەپڵەش ناکەم و بەنیازیش نیم خۆم تەرشیح بکەم بۆ دەستگایەکی باڵا تا شەعر و نەڕەنەڕ پاسپۆرتی ئەو خەونەم بن بۆیە نانەڕێنم بەکر عەلی دوای ڕاپەڕینیش وەک پێشتری هەر لە خانوویەکی کرێدا دەمێننەوە بەڵام کاتێک زەویەکانی حامیەی سلێمانی پارچی ئازادی دەبێتە شوێنی کۆبوونەوەی ژمارەیە خێزانی هەژار بەکر عەلی و خێزانەکەی دەچنە ئەوێ و لەوێ دەژین بەڵام ئەم ژیانەی لە چەوچاندنەوە و تۆخانەکانی بەعز کەمتر نەبوون بەهۆی ئەوەی هەرجارە و بە بڕیارێ لەلایەن حکوومەتی هەرێمەوە هەوڵی تێکدانی ماڵەکانی حامیە دەدرا بەبێ قەرەبووکردنەوە ئێمە پێمان باشە ئەو حەزارەتەی حکومەتی هەرێم بە ناویەوە ئیدانەی کەرامەتی ئێمە کە لەو دیو دەرگاکانمانەوە بێ بێگومان نە دەیکەواتە ئێمە لە ناو ئەو خانە قوڕینانەدا لەگەڵ ئەستێ و ماردا چییەکەی گەر حەقیقەت باهی 1 میلیگرام لە ژیانی سەرانی حکومەتدا ماوە با بێن خۆیان واتەنی لە نزیکەوە بۆچوونەکانمان لە بێژنی واقی دەین با بێن بپرسێن ئایا ژیان لای ئێمە ژیانی گایە یا ئینسان ئەمە ڕاستە ئێمە ئەو ژیانەی خۆشمان بە شایستەی خۆمان نازانین بەڵام چی بکەین ناچارین فێی قایل بین ئەیکە ناچارین بەو ژیانە قایل بین بۆ ئەبێ هێشتا وەک بین لە گۆڕینی ئەو ژیانە قوڕینەمان ناکەنەوە بە ژیانێکی وەکی خۆیان گوڕین بۆ هێندەشمان پێڕەوا نابینن دەی باشە باکە مەسئولی شازی حکومەتی هەرێم و فەقیر دۆست لە خۆی ڕابینێ ئێمە بە بەرزی حامەی بۆ چۆڵەکەین بابێ تەنها 1 هەفتە دەوامەکەی لەژێر ئەو لەوحۆخانە قوڕینە و پڕ ئەسپێ و دووکەڵانەی ئێمەدا بکە من دڵنیام هەر لە ڕۆژان یەکەمەوە ئیستیقالەی ئا بەحیس بکەی نەخە و پەرەب بەکر عەلی دەبێتە بەرگریکاری سەرجەم خێزانە هەژارەکانی حامیە لە یادداشتەکانیدا دەڵێت حکوومەتی هەرێم بە چەندین ڕێگە
اولی لکدار کردن و تومد بار کردنی او خزانانه داداد که لحامی سلیمانین ببیانوی اوی نایاساین با نمونه دا چید چند کسی که لشفروش دا نیره دا نوچکا تا لو رگیه و یاوانی آینی و خلکانی کوملگایان لیهان بدن بلان بکر علی لو تارک دا بتوندی ام هولی حکومتی هرم شرمزار دکاو لیاد یکی آیار دا دلید اگر بابا تکر را دست کردنوی ملکی گشتیا او بای چتین اجتماعی ملبند یکو پارتی لقیچوارو کاک حما ازاعکی تسلیم بکنوا او کاد داوه لئیم بکن حامیه ان با چول بکن بچی دانوی بمکن بس رازی نابم گلان بکرین بپیلاوی هیچ گوره یک وکو گلای دار ارتقالی کی باشور هلورینم بس بدنها بریتی بید للنجه یک زور شو بدزی شو داوتی مانگا شوکم اوکاتی کشارش دوستو من تازه خریکا شارو شعرنویکم یخوکم لسالی 1989 وی شهید بونی براکانی بکر علی لایکی توشی خموکی دبیتو کوچی دوائی دکات با پی یاداشتو شعرکانی بکر علی چندخوی و خیزانکی جیرودی بعصبون اندش للاین حکومتی هرمو او حزبی کخباتی بوکر ازار دراو دجایتی کرا تا لخوبشاندان اگتا لپیناو داوا کردنی ما فی هجاران لسل بیرو باورکانی لیکی نوی 1994 لکاتی بجداری کردنی خوبشاندانی هاولاتیانی حامی سلیمانی لای باخی گشتی تیرور دکرید دوای خوشی جگل شعرو یاداشتو نوسینکانی هیچ ملکو سامانه کی بجه نهشت.